ئەلو، ئا گوێم لێتە کاکە، ناتوانم برا، ئەمڕۆ ئیشی دایرەم هەیە. دەی خواحافیز، خواحافیز. پیاوەکە دە وەرە وەرە نانی بخۆ درەنگە. باشە وا هاتم دان مەشۆم. کوڕم نان حازرە. نا درەنگە دەڕۆم. حەمە وەرە کوڕم نانی بخۆ. ئەڕۆم. ئەمیش دەستم زل بوو ئەڕۆم دەڕۆمەکەوە. ئەرێ چیە کاکە چاو نابینێ تۆ؟ ئەرێ خەڵکە بووە. ملیۆنێک دینار؟ قوربانم ئەو ئیمزایەم هەیە تۆزێک بە پەلەم ئەمن تۆم بۆ بکەیت. کاکە لۆ وا عەجەلەتە ئەتوو چ قەومایە وەها خۆت بە من دادا؟ بەیانی باش قوربان گیان وەڵاهی ئیمزایەکم هەبوو زۆر زەرورم. کا. ئەوەتا ڕۆ ئەوەتا. ئەوە نا نا ئەوە کلینکس. حە حە. حەوشە. حە. حوشتر. حە. حەیدەرەفەنی. حە. پشم پشمینم دەهات. دەی بە حەیسیەتم پژمینەکەو ئەمانە بخایەنێ ئەو ئیشی من ئەمڕۆ تەواو نابێت. کاکە ئەتوو چیە بەو سبەینێ ساڵحانەی یێ قەی دایرەکی فەقیری وەکی مەت گرتیە. چاوە ڕاست دەکەم یەک ئیمزای جەنابتم هەیە و تەواو. بینە بزانم چیە مەوزوع. یەک دەقە تەلەفۆنە. ئەوە عاف عال ڕ ڕح عاو ڕح سو ڕح یەک دەقە یەک دەقە. عەبدولڕەحمان وەسۆ باوکە بۆ. عەبدولڕەحمان ئەوە برادەرمە. باش. هەلۆ عەبدولوەهاب کوی؟ ئەوە لۆ دونی نەهاتبووی لە مالی جەودەتی کوبەما خوارد کوبە چ کوبە؟ هاردن کە قیمەی ئەوەندەی تێدابوو قیمە چ قیمە ئەوەندە ئەوجا ئەو هەموو کشمیش و باوی و. دەسێ ماجەکەم بۆ ئیمزاکە دوایی تەلەفونەکەو بکە قوربانت. ئەوە جارێ موراجعم لەگەرە ڕەحمان. عەجەلەیتی زۆر کاکە ئیشی تو چیە؟ ئەوەتا قوربان. بەر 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 بەڕێ چی قوربانت بم بۆ بەڕێوبەرایەتی شارەوانی. ئا ئێ ئێ ڕێ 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 ڤێ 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 ڕێ ڤێ. بابەت ڕێگە پێدان. ڕێگە پێدانە ت لە کە ڕە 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 ڕەزا ڕەز ڕەزا کێیە ڕەزا؟ وەڵا ڕەزا جیرانێکمان هەیە کامەتە؟ لێرە نووسرایە. قوربان ڕەزامەندی. ڕەزامەندی. بڤ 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 ئەوە چ نووسرایە؟ کوا؟ ئەوە ئەوە بڤ. کورە بفەرموون ڕۆ ئەو بۆ نەیخوێنمەوە بۆت نەجاتێ بەم. باشتریش وەڵا. ئەه چاوەکەم. تاقەتم نییە. بۆ بەڕێوەبەرایەتی شارەوانی، بابەت ڕێگەپێدان، تکایە ڕەزامەندی بفەرموون بە کردنەوەی دوکانێکی تەڕ بۆ ئەمەی کە ناوی لە خوارەوە نووسراوە. ئەه. ئەتو زۆر عەجەلە دەخینیەوە خراپە ئەوها. تەواو ئەوە ئەوە نووسیم پاش ڕاوەستە ڕاوەستە کاکە ڕاوەستە حەق و حیساب هەیە. 25 ڕۆژیت کە وەرەوە. باشە بۆ 25 ڕۆژی کە ئاخر تۆزێ ویژدانتان هەبێ فڕکان فڕکانم پێ کردووە بۆ دوکانێک ئێستا بۆچی نایبێت با بیبەم لە مدیر ئیمزای کەم و تەواو. ئاخر کاکە ئەوە ئیجرائاتی دەوێ ئەو ڕێیە دوورە ئێستا دەبی ببەمە ئەو غورفەی بەرامبەرمان ئەوێندەرێ تەواو کەم غورفەکەی تەنیشتی ئەوێ ئیقناع کەم دوایە کن سکرتێری هەتا دەگەمە کن مودیری دەوام خەڵاس دەبی دەبی سبەینێ بچمەوە کنی. ئەوجە چەند ڕۆژ ڕاوەستم هەتا ئیمزا دەکا، دەکا 25 ڕۆژ. من داماو نیازم هەیە دوکانێکی تەڕ بکەمەوە جا بەس نەبوو نەمکردبۆوە جەنابیشی بێی مەعامەلەی دەسکێ سڵقم لێ بکەی بە ناموسم بە حەوی ڕۆژ ناگەتێ نەتیجەی سڵقەکە. ئەنگۆ زۆر عەنتیکەنە دەزانی کاکە ئەنگۆی هاوڵاتی لۆ وەها عەجەلەتانە تێناگەم. وەنیە وەڵاهی ئێمەی هاوڵاتی ڕووی بابی بابمان ڕەش بێت دایمە عەجەلەمانە. ئەگەر شکاتم لێ نەکردی من پیاو نەبم باش. ئەتوو یەخەم بەردای؟ کورە بابە من 20 دەقە یەخەم بەرداوی. ئێ دە بڕۆ شکات کە مادەم. با حافیزت بی. ئەمنیش بچمە کن مودیری ئەوە سەعات نۆیە هەتا دەگەمەوێ دەبتە سەعات 11 بڵێم مامۆستا ئیجازەم بدێ وارێ ماڕەسۆنم هەیە.